لێرە عوسمان. ئەبوە گیان. ئەحواڵت؟ ئەحواڵت؟ یاخوا باش. برا لەمێژە چاوەڕێت دەکەم عوسمان. بە قوربانی دڵە بم فریام خە چاوم ئەڵێ خوێی تیایە تۆزێک سەرخەوێ بشکێنم خەریکە کوێرایم دایمە. برا سەرخەوی چ حاڵی چە کە دەتبەمە بازاڕێ دەچی کەبابی دەخۆین. نانم خواردووە چ شتی بە وەرە بە قورعان قۆزیشت خواردبی دەبی کەبابی بخۆی. ئاخر دە بۆم ناخورێ. کورە نابین ئەتو دەلێ ئەمنی بە پیاو دانانێی. بەخوا لە من پیاوتری. دە تەواو ئەوی هاتە کنە من دەبی دەعوەتی من بی. دەبەمە جێیەکی عوسمان برێ چ کەبابی ئەوەندەیە ئەوەندە. بە قورعانە ڕشێمەوە. بە قورعان لەسەر و بنەوە بکرێوە تو کەبابە یان دێ بخۆم بخۆم. بڕۆ بە پێشم کەوە. بڕۆ بە پێشم کەوە دەی. ئەرێ وەزعت کووە؟ واللهی. کورە عوسمان بە قورعان نییە ئەو شەوە نەنووسیوە دەگۆ عوسمان دێ. ئەرێ بە قورعان دەگۆ عوسمان دێ ئەوڕۆ. ئەرێ والله. ماڵم ناتوانم. کورە واللهی وەشی تۆپینە ئەتو کووی؟ واللهی من زۆر خراپ. عوسمان کا تەکسیەکە؟ تەکسیەکەم ئیزن نا. کورە پارەی تەکسیم نەدا. خۆم دام. کورە کوو دەبێت پارەی تەکسی بدەیت؟ وردە فەرقمان چیە؟ من ئەوەی کە پێش بە هیچ جەنابتە عەبۆ. عوسمان دەرێ منی بە پیاو دانانێ. کورە کاکە ئەڵێم لە من پیاوتریت والله. دەبڕۆ با بچین کەباب بکەین. بڕۆ بەخێر بێ سەر چاو. یاخۆ بەخێر بێ عوسمان. کورە والله تو زێڕی زێڕ. بابا بابا ناهۆنی بابا بابا خۆ بابا خۆ تو سەرجیانە نەمسێ بووی. قاسم قاسۆ قاسم ئەزها بە یەک جاری بە کوتەک شەرواری بنووسبای ئەوەی لۆ چییە بە پاتۆر کەس دیدە نووسیە. قاسم قاسم. کورە ئەتۆ حەیوانیەت و چی جاسم؟ ئێ کورە کاکە تو تێناگەی بابمان بزر بووە باب. کورە بابم خۆ من دار نییە بزر بی ئەوە تەواو نییە تو؟ کورە کاکە بۆ جومعەی نازم چووتە چێ دەر بە قورعان نازم قوڕ چێ دەر بەسەر خۆماکەی دیسان وزان بەتەمای کەتنە چیا. ئەو دەبی دیسان کێوە چووبی؟ کورە کورە هەستە بابچی کورە بزانە بەتەمای چ کەتنە چێ دیسان هەستە دەبا بڕۆی. کورە بەخۆیە تو ژاقری ئێستا ئەمە بچینە دەرێ لە دووی بگەڕێین. کورە تو پارچەک لە من ئاقرتری هەی مێشک کڵۆس. کورە کورە ئێستا دێتەوە خۆ شەوەژمەکە دەبڕۆ لاکەوە بینەوەم دێ با بنوم. کورە هەستە با بڕۆین هەستە. ئێ کورە دەبا نانەت بخۆین جارێ. کورە دە هەستە کاکە دە هەستە بڕۆ با بڕۆین بڕۆ. کورە وەڵا برسیمە نانەت نەخۆم نە. ئێ دەخۆی. ئێ دەوەرە. وەرە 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 عوسمان. گەیشتین؟ وەڵا ئێرە شاو نیە عوسمان. ئەرێ شێتێ کردم بە قورعان دەفەرموو. نا. داخلە داخلە یەکەم. وەرە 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 زوو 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 کورتی تر وەرە دەی وەرە زوو خۆت باوێژۆنێ. وەچی فەرقە شنی خۆت باوێژۆنێ. یەک دەقە جارێ من عوسمان بزانم هاوە یان نا وەڵاهی پێدەچی. ئەرێ کاکە تۆ شێتێ کردم مەعقولە ماڵی خۆتان نەزانی ئەوە بۆ وام لێکە کاکە. ئێ کورە کاکە تازە هاتیمە برام تازە هاتیمە. تازە چەنێک هاتیمە؟ 6 ساڵە. قوڕ بەو تەپڵی سەرم بە 6 ساڵ نەزانی ماڵی خۆتان. قەپاتم وەڵا ئێرە. ئێ قەینە وەرە خۆمان خۆمان بێنی. وەرە خۆمان بێنی. تۆ یەک دەقە بە قوربانی چاوم ئاخر مەعقولە تۆ ماڵی خۆتان نەزانی. ئێ کورە کاکە بەشەرە لە بیر دەکا عوسمان. کورە بابە بەشەری چی ئەو مەسعەدە هەرچی دوگمەی خڕ هەبوو. بۆچی فەرقە بشینی خۆت بایە ژێر زوو بەتە دەکە خەپات نەکەم. وەڵای عوسمان ئێرە پێدەچی. بە قورعان شێتێ کردم عەبۆ کاکە وەڵای کاکە جا من ئەلێرە دانیشم بڕۆ بیدۆزە وەرە وەرە. وەرە وەرە چ نادەنیشی عوسمان کورە بزر دەبی دوایە بەخوای بزر دەبی. نا هیلاکێ کردم. ئێ کاکە بزر دەبی ئەم دوایە کو بتبینمەوە ئەمە وا پێکەوەینە ڕێ خۆمان پێ نازانین. بزر ئەبی؟ وەڵا ئێستا بزر نەبووین. هەستە عوسمان هەستە کە دەبینینەوە عوسمان. عەبۆ ئاوا ناکە شەڵا نەهاتمە ملم شکایە. ئەوە هەوە عوسمان. کورە ئەخر دەعای دەوە لە 50 دەرگا دا ئەو نەبوو. ئێ قەینا تۆ ئەوایە کاکە ئەوە وەرە کاکە وەرە وەرە کاکە وەرە. کورە نا بەخوا ئێرە شەو عوسمان. ئەرێ کاکە تۆ ئەو بۆ تەلەفۆنی ناکەی بۆ مناڵەکان بەس عاسم ئاوانە. ئەوە ئەوە ئەوە. دەبڕۆ خوا قوربانی بەشەوێ. نا بە قورعان ئەوە شەو عوسمان. یعنی پێڵاوەکانی داناسی. نا پێڵاوانە بەی مناسی. ڕاوەستە تەلەفۆنە چیلۆ جاسم بکەم جاسم. هەکە جاسم پێم دەدێ دەچێ. سێرە قاتی چەند بوو نازانم ئەوە نەو هێران. نازانم ئەو سەر سوڕای ئەوەندە هاتینە سەر. دەدەی. ئەتر هەستە. وتی چیە قاسم؟ جاسم جاسمی کوڕم ئەدەی جاسمی کوڕم یەقیچ جێیە یەقیچ. بەشکو قابیلە نەزانێ چ شقەیەکایە. ئەوە نە یعنی یەقیچ لای دایتەوە ماڵی خالەکانی خالی بڕە جێلۆکەی بەوی چۆن. خوا بکێ. جاسم کوی بابە؟ جاشە کورە هەتی برێ چ ڕێمان بزن کردیەوە عوسمانی مامر لەگەرما کورە ئا ئا ئەوجا ئێستا ڕەقەمی دەرکەمان چەندە کوڕی تامرت نەمینە دەبتە جاشی برا بدە قاسمی برا لێشم تێک چوو. چی بوو؟ هیچ پوچ کە پێت دەرێم عوسمانی قاسم بابە ڕەقەمی دەرکەمان چەندە کوڕمم؟ عەمرت نەمینە دەت قەپات کە دەی قەپات کە لە خالت هێر وردتر دەی. ئەویش نەیزانی. نا بە قورعان. کاکە من ئەڕۆم. ڕامۆستا ڕامۆستا. ئەڕۆمە ئوتێل. حەل هەیە حەل هەیە. ئەوە ڕەجالەیە کاکە. بسم کورە حەلی چی کاکە شێ ها ئاوی خاسم داهات. عوسمان دەرێ بی بە پیاو دانانێ لە ماڵی کورە کاکە لە من پیاوتری بەس ئاخر مەعقول نییە. حەل هەیە ئیدارە ئیدارە ئەو کە بەهانا. لەوێ بخەوێ؟ نا نا ئەو کە پێم دەلێ کێیە شوقەی منە. دەی یاخوا. ئەوە جارێکی ئەوهام لێ هات عوسمان لە دەرکەمدا. چوومە ژوورێ وا وا دەکەم دەبینم کوڕە ئەو ژنە جوانە کێ گوتم ئەوە هەمینە بی زولێخا ئەوەی کردیە عەمەلیاتی کردیە تەجمیل ئەو گوتم زولێخ ئەوە کەینە تەجمیل کردیە گوت زولێخ کێیە کورە عەمرت نەمینێ بڕۆ دەرێ وەڵڵا زانیم بە غەڵەتی چوومە ژوورێ بووم بە قەترە ئاوەک بە سەری عوسمانی. بۆیە ئاغا کاکە دە هیلاک بم بە ساعتێک چاو. ئیدارە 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 حەلیمە ئیدارەیە. ناوسکیشم ئاوا پێچی پیایەت نازم ئەو کەبابە چی بوویە؟ ئەوە تێکەڵ بە ئەو بیبەرە تیژەکەی وە دەکا حەلی دەکا حەلی دەکا. کاکە ماندی نەبی برا. کاکە ئەمن ئەوەمە یانی شوقەم لە کنەنگۆ کڕیە عەبۆم عەبۆ ئەوجا کورە ئەوە ماندی بووینە ڕێمان بزرکە نازانم ڕەقەمی شوقەم چەندە ئەتۆ خوایە کورە ئەوە تەوەتە دیتمەوە دیتمەوە بەسەر عوسمانی کاکە تەواو تەواو مەمنون وای لێ وەزیە. تەواو تەواو مەمنون ماشەڵڵا چیڕەی درێژە دەرێ ئەوە چ بزانە لە چ ڕاو عوسمان فریای دەبنووسی. کورە ئەمن برا ها دەبنووسی. لۆ چ عەجەلەت هەی کورە بابە ئەو کەبابە نازانم چی بوو یان لە ناو سکی خۆمە ها. کورە مارت خەرانە بێرێ وەڵا کەباب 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 نییە بە خۆت لەوانەیە سەرمات بۆ بڕۆ پێشەکە بڕۆ بڕۆ هەتا دنیا تێ وەرنەدایە بڕۆ دەی بڕۆ. ئەتۆ عایدی قاپشتی بڕێ. وەڵا ئیشە چ قورست لۆ خۆت دانایە. وەڵای. ڕوو دەکەی ناکە کورە فەرموو عوسمان فەرموو عوسمان زوو بە وەرە ژوورێ ئینسانی حەسوود زۆرە کور باشە. وانە لە عوسمانە تەماڵی وانە. ئەمە کوڕەکانە؟ ئەوە دەست بینە خوارێ کورە لە پێش عالەمی خۆت بە جێم نەناسێنی جێ لێ عوسمان گیان. ئەوە جاسمە. جاسم. ئەوەش قاسمە. ئەوە جاسم. قاسم، قاسم. قاسم. ئەی مۆلیدەکە؟ مۆلیدە چ؟ ئەی ڕادەکە هەی؟ نا نا ئەوە قوربان. ئەوە نییە جاسم قاسم. ئەی؟ جاسم قاسم مۆلیدە. جاسم جاسم قاسم قاسم. ئەجا عوسمان جێ دە من. جاسم هەیە قاسم هەیە بەس مۆلدەم نییە. نیتە هێڵە پەیدا کە خۆشحاڵم. ئەوە دیتێ ها؟ ئەوە شازدە هێلکەی دەخۆش درە برسی بە بابا. باوکم. یەڵا کوڕە. هیچ نەبووە هیچ نەخوارێ قەپای دەکا. بڕۆ کوڕ دەی ئەشای حەزەکەن ئەشای حەزەکەن مامانەیە. بڕۆ یەڵا بای بای یەڵا هیچ زوو بن.